بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی سیدنا محمد وعلی آله واصحابه اجمعین. ژیانی هاوسەری تەبایی و خۆشەویستی و ڕێزی نێوان ژن و مێرد لە ناو ماڵدا لوتکەی بەختەوەریە بۆ مرۆڤ دوای دین و ئیمان و ئەم ئیسلامەتی و خواناسیە کە خوای پەروەردگار پێی خەڵات کردووین هیچ شتێک خۆشی تر نیە خۆشتر نیە ئاسوودە بەخشتر نیە مرۆڤ ناحەسێنێتەوە زیاتر لە تەبایی ناو ماڵەکەت، لە خۆشەویستی نێوان ژن و مێرد، لە ڕێزگرتن و حورمەتگرتنی نێوان ژن و مێرد بۆ یەکتری. ئەگەر لە دەرەوەی ماڵەکەت جەنابت چەندە خاوەنی ڕێز بی، چەندە خاوەنی حورمەت و پلە و پایە بی، خەڵکی دەست لەسەر سنگ بۆت وەستابێ، هیچت لە هیچت کەم نەبێ، پێویستی مادیت بە هیچ کەس نەبێ، خەڵکی پێویستیان بە تۆ بێ. ئەگەر هاتیەوە ئەم دیو مەدخەلی ماڵەکەی خۆتەوە، هاوبەشی ژیانەکەت، هاوسەرەکەت، هاوژینەکەت بە حورمەت نەبوو لەگەڵتا، بە ڕوویەکی گرژەوە پێشوازی لێکردی، خۆشەویستی بۆ دەرنەبڕی، تەبایی لە ناو ماڵەکەتاندا بوونی نەبوو، ئەوەی لەو دیو مەدخەلی ماڵەکەتەوەیە هیچ سوودێکت پێ ناگەیەنێ، دڵخۆشت ناکا، ئارامت ناکاتەوە، ناتحەسێنێتەوە. هەروەکو ئەگەر کەسێک ئەوەی کە بەسەریا دەڕوا هەمووی فەڕشێکی ئەستوور بێ، هەمووی چیمەن بێ، هەمووی گژوگیایەکی هەستاوی بەهاری بێ، نەرم و نۆڵ بێ، بێ گرێوگۆڵ بێ، زەویەکی تەخت و فراوان بێ. بەڵام ئەو کەسەی کە بە ڕێگاکەدا دەڕوا، بەسەر شتەکاندا دەڕوا، پێڵاوەکەی قاچی تەنگ بێ، ئازاری بدا، بیکوشێ، لە تاوی قاچی و پەنجەکانی و ئازاری قاچی هیچ نابینێ. ئەو نەرمیەی ژێر پێڵاوەکانی، ئەو خاکە تەخت و فراوانە، هەروەها ئەو چیمەن و گژوگیا بەهاریە جوانە، ئارامییەک بە ئەم نادا، چونکە ئەم خۆی قاچی وا لە ناو پێڵاوێکی تەنگدایە. بڕوا بکەن ژیانیش ئاوایە. ئەگەر ئەم سەر زەویە هەمووی خۆشی بێ لە دەرەوەی ماڵەکەی خۆت، بەڵام لە ناو ماڵی خۆتا کێشەت هەبێ، ئاژاوەت هەبێ، نائارامیت هەبێ، ڕێز و خۆشەویستی لە نێوانی هاوبەشی ژیاندا، هاوسەرەکاندا، هاوژینەکاندا نەبێ، دەرەوەی ماڵەکان ئارامی نابەخشێ. بە پێچەوانەوە چۆن ئەو کەسەی کەوا قاچی لە ناو پێڵاوێکی تەنگدایە جار هەیە پەلە پەل دەکا بۆی زووتر بڕوا بەڵکو لە شوێنێکە پێڵاوەکانی دانێ زۆر جار ئازاری کەسانی تر دەدا ئەو کەسانە هیچ گوناه و تاوانێکیان بەرامبەر نەکردووە ئەمیش ڕقێکی لێیان نییە بەڵام ئەوە ئازاری قاچەکانیەتی کە دەڵێ زووتر ئەم شوێنە ببڕم بە ئومێدی ئەوەی زووتر پێڵاوەکانم فڕێدەم و دایاننێم بەخوا بە پێخواسی بڕۆم باشترە بە پێخواسی بڕۆم نەک ئەم پێڵاوە تەنگانەم لە پێدا بێ. بە پێخواسی بڕۆم، بە پێی پەتی بڕۆم لەوە دەچێت لە شوێنێکا ئیحتیمال هەیە شتێک بچێ بە پێمدا و ئازارم بدا. بەڵام ئەم پێڵاوانە هەموو چرکەیەک قاچم ئازار دەدەن. کە قاچم ئازاری هەبوو هەموو جەستەم ئازاری هەیە. زۆر جاریش کە هاوژینەکان لە یەک جیا دەبنەوە دەڵێ وەڵاهی جیابوونەوە زۆر ناڕەحەتە بەڵام هێشتا لەوە ئەچێ خۆشتر بێ لەوەی کە بەردەوام ئەم ئازارەم پێوە بێ. زۆر جار کە لێک جیا دەبنەوە هەناسەیەک هەڵدەمژێ دەڵێ ئۆخەی نەجاتم بوو. جا بۆ ئەوەی ژیانەکەمان، هاوسەریەتیەکەمان، ژیانی ناو خێزانەکەمان بریتی بێت لە خۆشەویستی و ڕێز کە سەرچاوەی خۆشبەختی مرۆڤ و ژیانی هاوسەریە، چەند پەیامێک عەرزی هاوسەران دەکەم، بەتایبەت پەیامەکەم ڕوو لە خوشکانی بەڕێزە، چونکە ئافرەت کۆڵەکەی ناو ماڵە، ئافرەتی دینداری ژیر و عاقڵ بڕواتان هەبێ بەڕێزان یادی خۆم و ئێوەی دەخەمەوە، هەموومان الحمدللە خاوەن هاوسەرین، هەروەها کچمان هەیە خوشکمان هەیە، ئەو کاتەی کە کچەکەت بەشوودا کە خوشکەکەت بەشوودا ئامۆژگاری بکە بڵێ تۆ کۆڵەکەی تەبایی ناو ماڵەکەتی، ئەگەر تۆ وریا بی، دیندار بی، ژیر و عاقڵ بی، بەم فەرموودانەی کە خوا و پێغەمبەر صلی اللە علیه و سلم فەرموویانە ڕەفتار بکەی و هەڵسوکەوت بکەی، دڵنیابە مێردەکەت ڕێزت لێدەگرێ، خۆشی دەوی، تەبایی بەسەر ماڵەکەتاندا دەبارێ. بۆیە ئەرکی گەورە لە تەبایی ناوماڵدا دەکەوێتە سەر. ئافرەتە بەڕێزەکان، خوای پەروەردگار بۆمان باس دەکا ئافرەتی باش کێیە؟ ئافرەتی باش ئایا ئەو ئافرەتەیە کە شەوان شەونوێژی زۆرە؟ کە بەردەوام تەسبیحات دەکا؟ ئەو ئافرەتەیە دایمە پەنجەی سوپاس بۆ خوای گەورە زیکر ژمێرێکی تێدایە و خەریکی زیکرەکانیەتی؟ ئەو ئافرەتەیە الحمدللە دەچێتە مزگەوت و بەشداری نوێژی تەراویح دەکا؟ ئایا ئەو ئافرەتەیە کە هاوسەری هەیە و بە ئیزنی هاوسەرەکەی دەڕوا بەشداری خولی قورئان و بابەتە شەرعییەکان دەکا و لە زانستە شەرعیەکان خۆی بەهرەمەند دەکا؟ ئەمانە هەمووی نیشانەی ئافرەتی چاکن بەڵام سوود بە مێردەکەی ناگەیەنێ، نابێتە مایەی تەبایی ناو ماڵ ئەگەر ئەو خاڵانە جێبەجێ نەکا کە خوا و پێغەمبەرەکەی صلی اللە علیه وسلم دایان ناون وەکو نیشانە بۆ ئافرەتی صالیحە و خواناس کە هەم خوا لێی ڕازیە هەم مێردەکەی لێی ڕازی دەبێ هەم خەڵکی بە چاوی حورمەت و ڕێز و گەورەییەوە تەماشای دەکەن. ئەو خاڵانەش خاڵی یەکەم گوێڕایەڵی مێردە. قورئان دەفەرموێ، فالصالحات قانتات حافظات للغیب بما حفظ اللە. الصالحات، ئەو کۆمەڵە ئافرەتەی کەوا خوای گەورە خۆی شاهیدی بۆ داون کە بەڕاستی صالیحەن. ئەی ئافرەتی ژیر و دیندار وەرە لەم کاروانەدا خۆت تۆمار کە. ئەتەوێ خوا شاهیدیت بۆ بدا؟ خوا شاهیدی چاکیت بۆ بدا؟ جا کە خوا شاهیدی چاکی بۆ دای هەموو مەلایکەتەکانی خوا ڕەحمەتت بۆ دەنێرن. وەڵاهی مێردەکەت لێت ڕازی دەبێ و شاهیدی چاکەت بۆ دەدا. دڵنیابە هەموو ئیماندارانی ناسراو و نەناسراو، ئەوەی خزمتە و ئەوەی میوانتە، ئەوەی ناسراوتە و ئەوەی هاوەڵتە، وەڵاهی هەموویان ئاماژەت پێ دەکەن کە فڵان ئافرەتە صالیحەیە و زۆر ئافرەتی چاکە. خاڵی یەکەم، ئەگەر دەتەوێت لە صالیحات بی، قانتات، قانتات، بەرامبەر بە مێردەکانیان زۆر چاک، گونجاو، گوێڕایەڵن. زۆر چاکن بۆ مێردیان، زۆر مێردپەروەرن، هەروەها زۆر گونجاون، خۆیان دەگونجێنن لەگەڵ داهاتی مێردەکەیاندا، لەگەڵ دەسەڵاتی مێردەکەیاندا لە ڕووی ماددی و دابینکردنی خانوو و جلوبەرگ و پێبژێوی ژیاندا. داوای زیاد ناکەن، بەڵکو ئەو کەمەش کە پەیدای دەکا بە حەڵاڵی هەوڵ دەدەن شتێکیشی لێ پاشەکەوت کەن. گوێڕایەڵی مێردن. زۆر حورمەتی مێردەکەیان دەگرن دڵی ناڕەنجێنن. بەڕاستی ئەم ئافرەتە سالیحەیە. بەڵێ ئەم ئایەتە پێمان ناڵێ قانیتاتون بە مەعنای ئەوەیە ژن ورتە لە دەمی نایەتە دەرەوە، کۆیلەیە، ژێردەستەیە، خزمەتکارە. نا بەخوا. پێمان دەڵێ ئەم ئافرەتە بەم ڕەفتارە جوان و سەرکەوتوانە و ژیرانەی خۆی دەکا بە ئاغا و کوێخای ماڵ. وەڵڵا ئەو مێردەکەی بەکاردێنێ و چۆنی بوێ ئاوا کاری پێ دەکا. بە مەرجێک خۆی قانیتات بێ. واتە ژنێکی چاک، گونجاو، بەڕێز، دەربڕی خۆشەویستی بۆ مێردەکەی، گوێڕایەڵی فەرمانەکانیەتی کاتێک کە قسەیەکی پێگوت دەڵێ بە چاوان هاوسەری خۆشەویستم، گیانەکەم، بە حورمەتەوە ناوی دێنێ لەبەر چاوی کەسوکاری و میوان و هاوڕێیانیدا. ئەو گوێڕایەڵی مێردە و مانای ئەوە نییە کە ئافرەت مافی ئەوەی نەبێت ڕەخنەیەک لە ڕەفتاری مێردەکەی بگرێ. نەخێر ئافرەتێک کە خوا شاهیدی چاکەکاری بۆ دەدا و قانیتاتە، مەبەست ئەوەیە مێردەکەی ڕاست دەکاتەوە لە هەڵەکان، چونکە ئەویش مرۆڤە. مانای ئەوە نییە چاوی بنوقێنێ، چاوی ببەستێ لە ئاستی هەموو کارە نەشیاوەکانی مێردەکەیدا. بەڵام چۆن پێی دەڵێ، شێوازی تایبەتی خۆی هەیە. ئافرەتی قانیتات زمان درێژ نییە، زمانی زبر نییە، بریندارکەر نییە، ئەزانێ چۆن ڕەفتار لەگەڵ هەڵسوکەوت و خوو ڕەوشتە خراپەکانی مێردەکەیدا دەکات. کتێبێک هەیە عندما یحلو اللقاء، دکتۆر حەسان شەمسی پاشا نووسیویەتی. لە لاپەڕەی 163 کتێبی عندما یحلو اللقاء دا بەسەرهاتی مامۆستایەکی ڕاوێژکاری خێزانی دەگێڕێتەوە. ڕاوێژکاری خێزانی زەرورە هەبێت کە لە وڵاتی ئێمەدا بەداخەوە ئەو گرینگیەی پێ نەدراوە. کاتێک کەسێک کێشەیەکی هەیە، ئافرەتێک کێشەیەکی هەیە، لەگەڵ مێردەکەیدا بۆی حەل نەکرا، لە جیاتی بیگەیەنێتە ماڵی باوکی و دڵی باوک و دایکی کرمێکا بەرامبەر بە زاواکەیان، چونکە دایک و باوک کاتێک کە کچەکەیان بە خراپی باسی زاواکەیان دەکا، باسی مێردەکەی دەکا، وەڵڵاهی ڕقێک دەچێتە دڵیانەوە. هەموو کەس ئەولادی خۆی خۆش دەوێ. دواتر ئەم ژن و مێردە ئاشتیش ببنەوە، تەباش ببنەوە، ئەم پەڵە ڕەشە لە دڵی ئەم دایک و باوکەدا بەرامبەر بەم زاوایان دەمێنێ. بۆیە ڕاوێژکاری خێزانی ئەگەر بوونی هەبێ بە کردار، هەر پارە وەرگرتن نەبێ و هەر ڕێکخراو دروستکردن نەبێ وەکو ئەوەی لە هێندێک لە کوردستاندا هەیە بەداخەوە جێگەی خۆی نەگرتووە، ڕاوێژکاری خێزانی زۆر شتێکی باشە، چونکە ئەم ئافرەتە کاتێک کە نازانێ لەگەڵ هاوسەرەکەیدا چی بکا، گلەیی لە ڕەفتاری هاوسەرەکەی هەیە، ناچێ بۆ دایک و باوکی بگێڕێتەوە، ناچێ بۆ براکانی بگێڕێتەوە، ناچێ بۆ میوانەکانی باس کا، ناچێ لە دراوس لە بەر دەرگا بۆ دراوسێکانی بگێڕێتەوە، بەڵکو پەنا دەباتە بەر ڕاوێژکاری خێزانی و ڕێنمایی لێ وەردەگرێ. ئەویش دەبێ بە ئەمانەتەوە وەکو کچی خۆی، وەکو خوشکی خۆی، وەکو مەحرەمێک، وەکو دڵسۆزێک، وەکو ئەمانەتپارێزێک هەم بابەتەکە بپارێزێ، نەچێ لە شوێنان بیگێڕێتەوە بڵێ ژنی فڵان کەس هاتبوو ئاوا بوو ئەوە حاڵیان بوو، ئەوە مێردەکەی ئاوایە. دەبێ ئەو بابەتە لەو ژوورە داخراوەدا بمرێندرێ، هیچ کەس وەکو کورد دەڵێ گڵ نەبێ لێی نەبیستێ لەو ڕاوێژکارە خێزانییە. لە هیچ شوێنێکا باسی نەکا و بیپارێزێ. و پاشان ئەوەی کە دەیزانێ بە دڵسۆزانە وەکو خوشکێکی خۆی وەکو کچەکەی خۆی ئامۆژگاری بکا. ئەم ڕاوێژکارە خێزانییە دەڵێ ئافرەتێک هات بۆ لام، ئافرەتەکە سکاڵای بوو لە دەستی مێردەکەی، ئەیوت وەڵڵاهی حەز ناکەم بیبینم، حەز ناکەم گوێم لە دەنگی بێ، تەنانەت ئێستا ماڵەکە بە تەمام بەجێ بێڵم و بڕۆمەوە لەگەڵ کەسوکارما بژیم و واز لە ژیانی هاوسەری بێنم. پێم وت بۆچی؟ وتی لەبەرئەوەی مێردەکەم گوێم لێ ناگرێ. بەخوا من دڵسۆزی ئەوم. زۆر نەسیحەتی دەکەم، شەو و ڕۆژ بە گوێیا دەچرپێنم، نەسیحەتی دەکەم، ئامۆژگاری دەکەم، سوودی نییە و نەسیحەت وەرناگرێ. ئەڵێ دوای ئەوەی قسەکانی کرد وتم دڵنیای تۆ نەسیحەتی دەکەی یان دەتەوێ بیشکێنی یان خۆت لێ کردۆ بە مامۆستا و ئەوت وەکو تەلەبەیەکی یەکی بنەڕەتی داناوە لەسەر ڕەحلەیەک دان ناوە لەسەر کورسیەک دان ناوە و خۆشت کردۆ بە مامۆستا بە پێوە دەڵێی گوێبگرە ئاوا بکە ئاوا بنووسە ئاوا بڕۆ ئاوا هەڵسوکەوت بکە وەکو مناڵێکی یەکی بنەڕەتی تەماشای دەکەی ئایا خۆت کردووە بە کەسێکی گەورە و ئەوت بە کەسێکی بچووک تەماشا کردووە؟ ئایا خۆت بە خاوەن عەقڵێکی گەورە و ژیر و فامیدە و دونیادیدە داناوە، ئەویش بە کەسێکی کەودەن و بێ ئاگا لە دونیا و هیچ نەزان داناوە؟ وتی، نا، ناوەڵڵا، من نەسیحەتی دەکەم، زۆر جوانیش نەسیحەتی دەکەم، بەس ئەو سوودی نییە لەگەڵی، بێزار بووم لێی. وتم، ئامادەی ئەو نەسیحەتی تۆ بکا؟ وتی، نەوەڵڵا، چونکە من پێویستیم بە نەسیحەت نییە، من ئەرکی خۆم دەزانم، من مافی خۆم دەزانم، کاری خۆم دەزانم، گەندەڵ نیم لە کارەکەمدا لە ماڵەوە، درێخی بەرامبەر بە مێرد و منداڵ و میوان نەمکردووە، ئەوەی لەسەر شانم بووە کردوومە، کەواتە ئەو بۆچی نەسیحەتم بکات، ناوەڵڵا ئامادە نیم گوێی لێ بگرم. وتم، باشە نموونەیەکم پێ بڵێ لەو کارە دزێوانەی کە مێردەکەت دەیکا و تۆ پێی ناڕازی و پێشم بڵێ چۆنت ئامۆژگاری کردووە. وتی باشە. وتی یەکێ لەو شتانەی کە زۆر پێی ناڕەحەتم با نموونەیەکت وتی بۆ باس کەم، وتم فەرموو خوشکەکەم، کچەکەم. وتی مێردەکەم جگەرە دەکێشێ. ئێ وتم ڕەفتارێکی دزێوە، لە ڕووی ئایینەوە حەرامە، لە ڕووی جەستەوە، لە ڕووی تەندروستیەوە لەناوبەرە. لە ڕووی مادیەوە زەرەد بە هەموو عایلەکە دەگەیەنێ. وتی تەواو مامۆستا تۆش هاوڕای قسەکانمی؟ وتم بەڵێ. وتم ئەی چۆن نەسیحەتی دەکەی؟ وتی وەڵڵاهی مامۆستا دایمە هاوار دەکەم بەسەریدا دەڵێم ئەرێ بەس نییە، ئەرێ وەڕز نەبووی، ئەرێ ئەم چڕە دووکەڵە لە ماڵدا ماڵمان هەمووی زەرد هەڵگەڕا، سەقفی ماڵمان هەمووی دووکەڵە، ئەڵێی سەت ساڵ لەمەوە پێشەوە لە ئەشکەوتا دەژین. وەڵڵاهی ناوێرم حەز ناکەم لەگەڵتا بخەوم شەو، نامەوێ لێم نزیک مەوە لەبەر بۆگەنی ناو دەمت، ئەو بۆن خڵتەیە ماری پێ دەتۆپێ. توخوا ئەوە عەیب ناکەی؟ ئەوە لە ڕووت دێ ئەوا بچیە ناو ڕەفیقەکانتەوە، لە ڕووت دێ ئەوا بچیە مزگەوتەوە، لە ڕووت دێ ئەوا بڕۆیتە ناو سەیارە و پاس و تەکسیەوە، ئەوە خەڵک بە دەمت ناکێشێ، ئەوە خەڵک ناڵێ بڕۆ بەولاوە هەی دەم بۆن خڵتە؟ ئەڵێ وتی ئاوای پێ دەڵێم، بەخوا بە ئاگای دێنمەوە، پێی دەڵێم وەڵاهی ڕۆژێ سەرەتانی سی و دڵ دەگری، هەموو لەشت دادەڕزێ، ئەو کاتە دەبی بە بار بەسەر من و منداڵەکانیشەوە، ماڵەکەشمان لە بن دێ بۆ خۆشت دەفەوتێ ئێمەش دەفەوتێین. پێی دەڵێم وەڵاهی دەبوایە تۆ قەت جگەرەت نەکێشایە، باوکێکی، نموونەیەکی خراپ فێری منداڵەکانمان دەکەی. پیاوەکە تۆ ئەم جگەرەیە دەکێشی ئاخر بەیانی کوڕت هەیە، بەیانی کوڕەکانت فێر دەبن، بەخوا کچەکانیشت فێر دەبن. بەیانی لەم جگەرەیەوە تووشی نێرگەلە دەبی، تووشی مەوادی هۆشبەریش دەبی. ئەم جگەرەیە برا بچووکی عەرەق و قومار و ئەوانی ترە، لەوانەوە لەمەوە دەست پێ دەکەی بۆ خراپەکان. وەڵاهی من بمزانیایە تۆ ئەو پیاوەی کە ئەوا جگەرە دەکێشی، ئەگەر سەت ساڵی تر پرچی سپیم لە ماڵی باوکم پۆنیایەوە شووم بە پیاوی وەک تۆ نەدەکرد. ئەڵێ پێم وت جا ئەوە ئامۆژگارییە یان ئابڕووبردنە؟ وتی وەڵڵا مامۆستا ئەوە ئەوپەڕی دڵسۆزییە. وتم نا کچەکەم، خوشکەکەم. بەڵام ئەمە زیاتر خراپی کردووە، زیاتر وتی ئارە وەڵا لە جیاتی پاکەتێ ئەمجا لە ڕقی من دوو پاکەت دەکێشێ. وتم دەی بە کچی خۆم بڵێم، بە خوشکی خۆم بڵێم ئەگەر ئەم قسانەی ئێستا من بۆت دەکەم تۆ ئاوا ئامۆژگاری بکەی بزانە هەڵسوکەوتی چۆن دەبێ. وتی جا چی بڵێم لەوە جوانتر؟ وتم بەڵێ بەڵێ لەوە جوانتر هەیە تۆ هاتووی ڕاوێژ بە من بکەی. لەگەڵیا دانیشە، خواردنێکی خۆشی بۆ دروست کە، لەسەر مێزی نانخواردنەکە بەرامبەری زەردەخەنەی بۆ بکە، خواردنێک پاروێک بکە بە دەمیەوە، بزانە بە چ خواردنێک خۆشحاڵە ئەو ڕۆژ ئەو خواردنەی بۆ بکە. لێی مەبە بە دارکونکەرە 24 سەعات لە مێشکی دەی. کاتێکی گونجاو بۆ ئامۆژگاری و نەسیحەتەکەت بۆ ئەم ڕەفتارە خراپەی مێردەکەت دانێ. وتی بەڵێ. وتی ئەو کاتەی کەوا زەردەخەنەت بۆ کرد، نازت بۆ کرد، سەرنجی مێردەکەت بەلای خۆتدا ڕاکێشا، پێی بڵێ پیاوەکە، بڕوام پێ بکە ڕەنگە خۆشت نەزانی، تەنها خوای خالق سبحانە وتعالی کە اللە یە، نهێنی ناو دڵەکان دەزانێ، بەس ئەو خوایە دەزانێ کە من چەندە تۆم خۆش دەوێ. ئەویش دەڵێ وەڵا دڵنیام جا بەخوا منیش ئەوا تۆم خۆش دەوێ. لەو کاتەیا بڵێ باوەڕکە تۆ پیاوێکی زۆر بەڕێزی، زۆر شەریفی، ئەگەر جارێشکە بمرم زیندوو ببمەوە هەلی ژیانم پێ بڕەخسێندرێتەوە، هاوسەر هەڵبژێرمەوە دڵنیابە هەر تۆ هەڵدەبژێرمەوە. لە هەموو کارەکانی ژیانم ئەگەر پەشیمان بم تەنها لە کارێک پەشیمان نیم ئەویش ئەوەیە کە تۆم هەڵبژارد بە هاوسەری ژیانی خۆم. دوای ئەوە پێی بڵێ وەڵاهی ئەوەنەم خۆش دەوێی حەز دەکەم هەمیشە تەندروست باش بی. ئەگەر تۆ تەندروست باش بی من ئیسراحەتم، منداڵەکان ئیسراحەتن، ماڵەکەمان ئیسراحەتە. بەخوا بە حاڵ پەنجەیەکت گەرم بێ سەرت بێشێ من دنیا لەبەر چاوم تاریکە. بەڵام بەخوا ئەوەی کە من دەیبینم ئەو جگەرەی کە تۆ دەیکێشی بۆ خۆت کەسێکی زانای، کەسێکی ڕۆشنبیری، کەسێکی خوێندەواری، خۆ لەسەر پاکەتەکە نووسراوە چ زەرەر و زیانێک بە بۆرییەکانی دڵت بەستییەکانت سەبەبی ڕەئیسییە، سەرەکییە بۆ تووشبوونی مرۆڤ بە شێرپەنجە پەنا بە خوای پەروەردگار. جا توخوا من ئازیزەکەم، خۆشەویستەکەم، هاوسەری ژیانەکەم، باوکی منداڵەکانم، هاوبەشی هەموو تەمەنم، ئومێدەوارم خوا بە ئیمانەوە بمانمرێنێ و لە بەهەشتیشا و هەتا هەتایە هاوسەر بین، توخوا چۆن ناڕەحەت نابم پیاوەکە؟ توخوا لۆمەم دەکەی ئەگەر توڕە بم؟ توخوا ناحەقم دەگری ئەگەر وەکو پێویست بە ڕووتەوە خۆشحاڵ نەبم؟ ئەگەر لەسەر جێگا وەکو پێویست مافی ژن و مێردایەتی نەدەم؟ چونکە من پەرۆشی تۆمە. مێردەکەم کاتێک کە خوا نەخواستە تووشی نەخۆشیە سەختەکان بوو بەخوا تۆ بمری منیش دەمرم تۆ نەخۆش بی منیش نەخۆش کەوتوم منداڵەکانمان بێ دایک و باوک دەمێننەوە ئەی دڵە دەی چی بکەم بڵێ پیاوەکە من ناڵێم بە یەکەم ڕۆژ پاکەتەکەت فڕێدە کەمی کەوە پاکەتێک دەکێشی وردە وردە بیکە بە نیو پاکەت دوایی هەفتەی بیکە بە پاکەتێک دواتر وای لێدێ لە مانگێکا پاکەتێک بکێشە دواتر ناو بە ناو وەکو دەرمانێک جگەرەیەک بکێشە دوایی بە ئیزنی خوای پەروەردگار من دڵنیام تۆ پاڵەوانی بەخوا تۆ هەر بڕیارێکت دا پیاوێکی ئەوەندە گەورەی دڵنیام بڕیارت دا و فڕێی دەدەی. وتی ئاوا قسەی لەگەڵا بکە بزانە داخۆ ئەم پیاوە چۆن بە قسەت دەکا. ئەڵێ وەڵایی ژنەکە یەکسەر ڕەنگی گۆڕا. وتی ها مامۆستا قەت بیرم لەوە نەکردبۆوە. خۆ بەخوا ڕاست دەکەی وەڵاهی من هەر بەردەوام دام شۆردووە هەر حەیام بردووە هەر وام لێ کردووە مناڵەکانیش نەفرەتی لێ بکەن هەر وام لێ هاتووە چاوم بە جگەرە دەکەوێت نەفرەت لە مێردەکەشم دەکەم. وتم هەموو ڕەفتارەکانی تری باس مەکە با لە بەینی خۆتاندا بێ بەڵام بەم شێوازەی کە من پێت دەڵێم بەم خۆشەویستی دەربڕینە وەڵاهی دڵنیابە مێردەکەت مەمنونیشت دەبێ و واز لە ڕەفتارە واز لە ڕەفتارە خراپەکەی دێنێ و هەردوولاتان بەختەوەر دەبن و خوای گەورەش لێت ڕازی دەبێ و ئەمەت بە عیبادەت و تاعەت بۆ دەنووسرێ وەکو زیکر و تەسبیحات و شەو نوێژی سوننەت وایە وەکو ڕۆژووی سوننەت وایە وەکو ئەوە وایە ئەو دەستەیە کە ئەم دەستە پاک دەکاتەوە ئێوە ژن و مێردن پێویستە یەکتر پاک بکەنەوە ستری یەکتر بکەن یەکتر داپۆشن لەلای منداڵەکانیشت باسی کەموکوڕی مێردەکەت نەکردایە باش بوو ئەڵێ الحمدللە بە دڵێکی خۆشەوە هەستا و بڕیاری دا کە ئەو شێوازی ژیانەی بگۆڕێ. کەواتە ئافرەتی قانیتات کە گوێڕایەڵی مێردە مانای ئەوە نییە قڕ و قەپ نەوێرێ قسەیەک بکا هەر قسەی کرد و بە دەمی بکێشرێ بێدەنگ بکرێ سامت بکرێ ناوەڵا مافی خۆیەتی ڕەخنە بگرێ قسە بکا بەڵام ئەوەندە ئافرەتێکی چاکە خوا دەفەرمێ بۆیە صالیحاتە بۆیە صالیحەیە ئەوەندە چاکە ئەوەندە خۆگونجێنەرە ئەوەندە گوێڕایەڵی مێردە بە زمانی شیرینی هەنگوینی خۆی مێردەکەی لە بارێکەوە دەباتە بارێکی تر. بەبێ ئەوەی مێردەکەی گەردێک لە دڵیا بەرامبەر بە ژنەکەی دروست بێ. ئەمجا حافظات للغیب ژنێک کە خوای پەروەردگار دەفەرمێ صالحاتە نیشانەی دووەمی ئەوەیە کەوا نهێنی پارێزە، نهێنی ناو ماڵەکەی بۆ خەڵک باس ناکا. سەت نەبوونی و کەم و کووڕی و کەم و کەسری لە ماڵیاندا هەبێ، نە ماڵی باوکی، نە ماڵی برا و خوشکی، نە میوانی، نە هاوڕێیەک لێی نابیستێ بڵێ ئەوەمان نیە و ئەوەمان نیە و ئەوەمان نیە و فەقیرین و هەژارین و نەدارین و ماڵمان ڕەش و ڕووتە. بە کەلوپەلێکی کەم ئەوەندە بە سەلیقەیە ماڵەکەی وا نیشان دەدا کە خۆشگوزەرانن. ئەگەر نان و ئاوێک بخاتە سەر غازەکە، سەر تەباخەکە، سەر سۆباکە، ئەوەندە بە زمانی شیرین هەنگوینی تێکەڵاو دەکا، ئەو نان و ئاوە بۆ مێردەکەی و بۆ منداڵەکانی وەکو پڵاو و گۆشتی خەڵک تام دەدا. حافظات للغیب نهێنی ناو ماڵەکەی ناباتە دەرەوە قەت، چونکە خەڵک خۆ هیچت ناداتێ، بەخوا ئەگەر دۆستێکی ڕاستەقینە و خەمخۆری ڕاستەقینەت بێ خەفەتت پێ دەخوا، دەی خۆشەویستانت خەفەتبار مەکە، ئەگەر ناحەزیشت بێ کە دۆستە ڕاستەقینەکان و خەمخۆرەکان بەخوا کەمن لە کۆمەڵگادا، بەخوا دەچێتەوە لە ماڵەوە چوار قسەی تریشی پێوە دەنێ و مەجلیست پێ گەرم دەکا و لە چوار شوێنی تریش دەیگێڕێتەوە ئەڵێ ژنی فڵان کەس بەخوا هەر هات و هاواری بوو لە دەست نەبوونی. ئەمجا یەکێ دەڵێ کورە کاکە وە دیارە مێردەکەی بەخوا لەوە چە قومارچی بێ خۆ دەڵێن بەخوا معاشیشیان باشە خۆ بەخوا یەک دوو ئیشیش دەکا ئەگەر بۆ نمونە واریداتت باش بێ موچەت باش بێ یەک دوو ئیش بکەی خەڵکەکە ئاوات پێ دەڵێن مێردەکەت تۆمەتبار دەکەن لەوە ئەچێ مەعارە خۆرە ئەمە دیارە قومارچیە بەخوا لەوە ئەچێ ڕەوشتی خراپ بێ دیارە ئەم ژنە فەقیرە هیچ ناباتەوە ئەم پیاوە بۆ ماڵەوە چاو لێ بەدەستی خۆت بە زمانی خۆت بەبێ ئەوەی هیچت بدەنێ کۆمەڵە بوختانیش بۆ مێردی داماوت دروست کرا. خۆ ئەگەر مێردەکەی کار و کەسابەتێکی وای نەبێ، مووچەیەکی وای نەبێ، ئەمجار لە شێوازێکە تەعلیقی لێ ئەدەن، ئەڵێن وەڵڵا هەر ئەو ژنەیە بە دیار ئەو پیاوەوە دانیشتووە، وەڵڵا دەبوو خۆی جیا کردایەوانێ، بەدێ بڵێ بە دیار چییەوە دانیشتووی، مل پانە، مل ئەستوورە، ڕۆژ تا ئێوارە بەیانی سەعات نۆ لە خەو هەڵدەستێ و لەم دووکان بۆ دووکان، لەم تەعزیە بۆ تەعزیە، لەم خزم بۆ خزم سەردان و سەفەر دەکا و سیاحەت دەکا، بڵێ بۆ بۆ خۆت کەسابەتێک ناکەی، ئەو ژنە ئەوەتا هاواری لای من لێ هەستاوە لەبەر نەبوونی و نەداری. ئەگەر زۆرت هەیە ڕەخنەت لێ دەگرێ ئەگەر هیچت نیە و کەسابەتت نیە هەر ڕەخنەت لێ دەگرێ هیچیشت ناداتێ ئەویش گوناهبار بوو تۆش لەکەیەکی خێزانی هاتە سەر باوکی منداڵەکانت هاتە سەر هاوسەری ژیانت بۆیە ئافرەتی صالیحە حافظات للغیب کەم و کوڕی ناوماڵەکەی خۆی بۆ هیچ کەسێک باس ناکات لەگەڵ مێردەکەی خۆیا تاوتوێی دەکا ئەگەر کارنەکەر بێ بە زمانی شیرین و دڵسۆزانە هانی دەدا بۆ کارکردن و پشتیوانی لێدەکا ئەگەر کاری بکا و داهاتێکی دەست کەوێ بەڵام بەهۆی بارگرانی ژیانەوە بەهۆی بێنرخ بوونی پارەی وڵاتەکەمانەوە و گرانبوونی کەلوپەلەکان ڕۆژ بە ڕۆژ ئەم ژنە هەڵدەستێ دەست پێوە دەگرێ کەمێک دەگێڕێتەوە، هەندێک هەر شتەی لە شتێک کەم دەکاتەوە، کەموکوڕییەکان پڕ دەکاتەوە، وا دەکا کە بەم مووچە کەمە، بەم داهاتە کەمە، مانگەکەیان بەرنە سەر و موحتاجی دەستی خەڵک نەبن و قەرزاری دەستی خەڵک نەبن. شت بە قیست و قەرز ناهێنێ و ئابڕووی ماڵەکەی خۆی، داهاتی ماڵەکەی خۆی، مێردەکەی خۆی ناخاتە بەردەمی ئەم دوکاندار و ئەو دوکاندار بڵێن قیستەکەی نەداوە و قەرزارمانە. کاتێک کەوا لە ماڵ نییە مێردەکەی، حەیا و ئابڕووی خۆی دەپارێزێ. حەیا و ئابڕووی مێردەکەی دەپارێزێ. میوانێک دێ بە قەدر و حورمەتەوە دەڵێ یاخوا بەخێر بێی هاوسەری ژیانم لە ماڵ نییە ئەگەر ئەمرێکیشت هەبێ و بە ماڵەوە جێبەجێ بکرێ لە خزمەتت داین. ئەوا قەدر و حورمەتی پاراست لە غیابی مێردەکەیدا. ماڵەکەی دەپارێزێ. تەخشان پەخشانی ناکا بڵێ پیاوەکە لە ماڵ نییە و ئاگای لێ نییە. نەخێر ئەوەندە متمانەدارە، ئەوەندە ئەمیندارە 250 دینارییەک لەو ماڵە تەنانەت بیکا بە خێر. بیبا بۆ ماڵی باوکی، بیدا بە کەسێکی دراوسێ، ئیلا بۆ مێردەکەی باس دەکا و لە ژێر ڕێنمایی ئەوا کار دەکا. ئەمە چونکە بما حفظ اللە خواش مافی ئەوی پاراستووە. خوا ڕێزی لە ئافرەت گرتووە. ئەرکی پێ داوەتە سەر و مافیشی لە بەرامبەرا پێ داوە. کەواتە خاڵی یەکەم بۆ ئەوەی خێزانەکان خێزانێکی بەختەوەر بن و هەست بە ئارامی ژیان بکەن و لە دەرەوەی ماڵیشا ئیسراحەت بن و ناکۆکیەکەی ناو ماڵی خۆیان نەبێتە شەڕ و دراوسێکەشیان فەقیرە نەسوتێنێ بە خۆیانەوە نەبێتە غەزەبێک و نەچێتە ناو دائیرەکەشەوە کابرا لەگەڵ ژنەکەی ناکۆکە لە دائیرەیا لە فەرمانگەکەیا بەسەر هاوڵاتیا داماوە ڕقەکەی دەڕێژێ شۆفێرێکە ژنەکەی ناڕەحەتی کردووە و پرتە و بۆڵەیەتی لەسەر شەقامە بە خەڵکا دەتەقێتەوە ناڕەحەت. خەڵکی خۆشی خەڵکیش تیا دەچێن و ناڕەحەت دەکا. نەخێر لە ناو ماڵەکەی خۆتا تەبایی دروستکە بۆ ئەوەی تەبایی ببەخشیتەوە بەسەر دەوروبەرتدا، بەسەر ئەو کەسانەی کەوا لێت نزیکن و ئەو کەسانەی کە هاوەڵتن و ئەو کەسانەی کەوا بەریەککەوتنیان هەیە لە ژیانی ڕۆژانەدا لەگەڵتدا. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دەفەرمێ خیر النساء امرأة ئەمەش شاهیدی رسول اللە صلی اللە علیە وسلم توخوا کەسێک چەند شانازیە پێغەمبەر صلی اللە علیه وسلم پێی بفەرمێ خوشکەکەم کچەکەم تۆ باشترین ئافرەتی ئوممەتی منی وەڵی خوشکانی بەڕێزم ئێوەی ئەهلی ئیمان کە گوێبیستی ئەم وتارەن لەم کەناڵەوە لەم تۆڕە کۆمەڵایەتیانەوە، لەم پەیجەوە، دڵنیام ئێستا خۆزگە دەخوازی، ئەڵێی خۆزگە من یەکێک بم لەو کەسانەی هیچم لە دنیا نەدەویست، بەس پێغەمبەر صلی اللە علیە وسلم بڵێ خاتوو فڵان کەس، وەڵڵاهی تۆ باشترین ئافرەتی ئوممەتی منی، هیچی ترم لە دنیا نەدەویست. دە ئەگەر دەتەوێ رسول اللە صلی اللە علیە وسلم ڕوحمان بە قوربانی بێ، ئەو پێشەوای دنیا و قیامەتە ئەو شەفیعی مەحشەرە ئاوا ئاماژەت پێ بکا و بڵێ خاتوو فڵان کەس تۆ باشترین ئافرەتی ئوممەتمی من شاهیدیت بۆ دەدەم لە لای خوای پەروەردگار ئەم خاڵانە جێبەجێکە دڵنیابە رسول اللە صلی اللە علیە وسلم ئەوا شاهیدیت بۆ دەدا یەکەم اذا نظرت الیها سرتک دەفەرمێ کاتێک کەوا مێردەکەی سەیری کرد مێردەکە خۆشحاڵ بێ. مێردەکە سەیری کرد مێردەکەی خۆشحاڵ کا. بەچی خۆشحاڵ دەبێ؟ مێردەکەی بیبینێ ئافرەتێکە جلوبەرگەکانی لە ماڵەوە هەم شەرعییە هەم زۆر جوان و ڕازاوەیە. بۆ دەرەوە خۆی ناڕازێنێتەوە و بۆ بەر چاوی مێردەکەش گرنگی بە خۆی نەدا. نەخێر بە لە دەرەوە بە داپۆشراوی لەسەر حیجابەکەیەوە بەخوا عەبایەکیش بە خۆیا ئەدا ئەوەندە بە حەیا و حورمەتە. بەڵام لە ماڵەوە جلێک لەبەر دەکا کەوا چونکە بێگانەی لەگەڵ نیە، چونکە نامەحرەمی لەگەڵ نیە، بەتایبەتی لە سەرەتای هاوسەرگیریەوە هەر خۆی مێردەکەیەتی یا منداڵێکی بچوکە، جلێکی وا لەبەر دەکا جاری وایە نیمچە ڕووتە، بەس بۆ ئەوەی مێردەکەی دڵخۆش کا، بە جلوبەرگەکانی مێردەکەی دڵخۆش دەکا، بە بۆنە خۆشەکەی لەسەر جێگا مێردەکەی دڵخۆش دەکا، بە خۆڕازاندنەوە و گرینگیدان بە خۆی مێردەکەی خۆ دڵخۆش دەکا، بە لەفزە شیرینەکانی، بە بەخێرهاتنەوە جوانەکەی، بە زەردەخەنەی سەر لێوەکانی، بە چاوی مەستی، بۆ ڕوانینی بۆ مێردەکەی، هەموو ئەمانە کارێک دەکا مێردەکەی دڵی خۆش بێ. وەڵڵاهی هەر ئافرەتێک ئاوا دڵی مێردەکەی خۆش کا بەو شتانەی کە باسمان کرد، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دەستخۆشی لێ دەکا و شاهیدی بۆ ئەدا تۆ لە باشترین ئافرەتانی ئوممەتمی. وإذا امرتها اطاعتک، کاتێک کە فەرمانت پێ کرد وەکوو مێرد، ژنەکە گوێڕایەڵیت بکا، مادام فەرمانەکە شەرعییە، لە ناشەرعیدا نییە، بە حەیا و حورمەتەوەیە، بە داواکارییەکی جوان و مافی ڕەوای خۆتە، توڕەبوون نییە، نەڕوهوڕ نییە، خۆفەڕزکردن نییە، خۆزاڵکردن نییە، مافی خۆت داوا دەکەی دەڵێی ئەم کارە بکە هاوسەری ژیانم زەحمەت نەبێ دەتوانی ئەم کارە بکەی ئاوا بەو شێوەیە ئەتاعەت کە ئەویش دەڵێ وەی بە چاوان بەسەر هەردوو چاوم خۆشەویستەکەم گیانەکەم بەسەر چاوان یەکسەر گوێڕایەڵە. سیم و جیمی نیە لەگەڵتا، ئەملاولا ناکا، بەهانە ناهێنێتەوە، خۆ نادزێتەوە، توڕە نابێ. وإذا غبت عنها حفظتک فی نفسها ومالک. خاڵی سێیەم، ئەو ئافرەتەی کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم شاهیدی بۆ داوە کە باشترین ئافرەتانی ئوممەتی ئیسلامە و پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ڕێی لێ ڕازیە و ئەو کاتە خوای پەروەردگاریش لێی ڕازیە و جێگەی بەهەشتە کاتێک کە پیاوەکەی لە ماڵ نیە خۆی دەپارێزێ، ئافرەتێکی داوێن پاکە، بە حەیا و بە حورمەتە، کەس ناتوانێ پەنجەی بۆ درێژ کا بڵێ وەڵاهی ئافرەتێکە چاو لە دەرە، ئافرەتێک بۆ پیاوان دەڕوانێ، ئافرەتێکە خوا پێم نەگرێ گومانی لەسەرە، کارێکی وای کردووە هەموو کەس شاهیدی حەیا و حورمەتی بۆ دەدا. ومالیکە، ماڵ و سەروەت و سامان کە لەبەر دەستیایەتی، ئەمیندارە، وەکو چۆن کەسێک حەرەسی بانقێکە ئەگەر پێویستیشی هەبێ 250 دیناریەک دەرناهێنێ، ئاوا خۆی بە حەرەسی ماڵی هاوسەرەکەی دەزانێ، بە ڕاوێژ، بە پرسوڕا، بە خۆشەویستی داوای ماڵ دەکا، داوای مافی خۆی دەکا، ماڵ و سەروەت و سامانی مێردەکەی دەپارێزێ. کەمێک زۆر دەکا، زۆری مێردەکەی ناپووکێنێتەوە و بە زیادەڕۆیی و بە ئیسراف و بە مۆدیلات و بە قیست و قیستکاری و شتهێنان بە قەرز، پارەی زۆری مێردەکەی وەکو بەفری بەهار ناتوێنێتەوە و نایکا بە ئاو و بڵاوی ناکاتەوە. شەقیقی بەڵخی یەکێکە لە پیاوە ساڵحەکان و زاناکانی ئوممەتی ئیسلام دەفەرموێ، بە ژنەکەی وت. لو أن أهل بلخ كلهم معي وأنت علی ما قدرت علی حفظ دینی، فەرمووی هاوسەرەکەم وەڵڵاهی ڕاستیەکەی با پێت بڵێم هەموو خەڵکی بەڵخ، خۆی شەقیقی بەڵخی خەڵکی بەڵخ بووە، هەموو خەڵکی شاری بەڵخ لەگەڵم بن، پشتیوانم بن، مەدحم بکەن، ڕێزم لێ بگرن، بە قسەم بکەن، هاوکارم بن، بەڵام وانت علی تۆ لە ماڵێ دوژمنایەتیم بکەی، ناحەزیم بکەی، بێفەرمانیم بکەی، دڵم بشکێنی، ڕووم بشکێنی، ئازارم بدەی، بێ حورمەت تەماشام بکەی، خۆشەویستیم بۆ دەرنەبڕی، ما قدرت علی حفظ دینی، وەڵڵاهی ناتوانم دینەکەم بپارێزم، بەخوا دینەکەشم لە مەترسیدا دەبێ. سبحان اللە چ قسەیەکی گەورەیە. ئەگەر هەموو خەڵکی شارەکەی خۆم هاوکارم بن دەستبارم بن بەس ژنەکەم تۆ لە ماڵەوە دوژمنم بی وەڵاهی مەترسی هەیە دینەکەم کەموکوڕی تێ بکەوێ وەڵاهی دەترسم دینەکەم زایەکەم و دینەکەم لەدەست چێ بابەتێکی گرنگە. تەواو دنیاو قیامەتمانە بەخوا وەکو شەقیق فەرمووی شەقیقی بەڵخی بەخوا ئەگەر ژنەکەت لە ماڵێ لەگەڵتا ڕێک و پێک بوو بۆ پیا بۆ ژنێک ئەگە پیاوەکەی لەگەڵیا ڕێک و پێک و دەستبار و هاوکار و پڕ لە خۆشەویستی و ڕێز بوو واللە دینەکەی پارێزراوە بەس بەخوا ئەگەر لەناو ماڵی خۆتا تەبایت نەبوو خۆشەویستیت نەبوو ڕێز و حورمەتت نەبوو وەڵاهی دین و ئیمانەکەشت پەنا بەخوای پەروەردگار زۆر وریانەبی دەکەوێتە مەترسیەوە. ان شاء اللە لە ئەڵقەی داهاتوودا درێژە بەم باسە دەدەین هەتا ئەو کاتە هەموو لایەکتان بە خوای پەروەردگار دەسپێرم والسلام علیکم ورحمة اللە وبرکاته. وذکر فإن الذکری تنفع المؤمنین.